ئامادەکارییان دەنگدانا تایبەت و گشتی لە پارێزگا دۆکی بتومایی هاتنە. 33 بنگهێن بۆ دەنگدانا تایبەت هاتنە تەرخانکردن و هەروەسا 142 بنگهێن بە دەنگدانا گشتی. و هەموو ئامادەکاری هاتنەکردن ژ بۆی هەندێ پرۆسێسا دەنگدانێ بە شێوازێکی دیموکراسی بڕێوە بچە. روزو 18 ده مجمون الگل انجام دان هل بجرتن تایبت بو هیزن پشمرگ و زیروانی دیسان روزا 20 ده جی دنگ دانا گشتیه سران سری دنگ درن پارزگاه دو که ما وک افسا پارزگاه دو که آمده کاری تمام کرینه همی پیز داویستید بنگهان آمیره هاتی نه نارتن بو بنگه ها دیسان برهویت زیروانی جی بو اوان مگه ها هاتی نه انجام دان لجنه امنیلی سرتاسری پارزگاه دو که ڕێوشێنێن ئیمناهیێن مکۆم گرتنە بەرج بۆ پاراستنا دەنگدەر و بنگهێن دەنگدانی و ڕێگرتن لە بەرامبەری هەر ئاریشەکان نەخوازراو. سنتەری بۆژێرە دهۆکی بهێتە دەبەشکردن سەر 4 کەرتۆن و ڤۆن کەرتۆن هەر کەرتێکی ڕێڤەبەرێکی کەرتی هەیە و هەروەسە هەمی بنگهێن دەنگدانێ ئەفسەر و کارمەند هەنەك و زێڕەڤۆنی ئەوە دەکەن. یانی هەل ڕۆژە 15ی پەیڤێ دەمێ وەگۆستنا کەلوپەلێن کۆمیسیۆنێ بۆ بنگهێن دەنگدانێ بۆ قوتابخانە ئەفسەر و کارمەندێن مە زێڕەڤۆنیە وان کریە و ماینە لە بەر قوتابخانە و دلوێرێ بن حەتاکو یعنی دەنگدان خلاس بیتن و حەتاکو کەلوپەلێن وان و سندوقێن دەنگدانێ تێنە وەگۆستن بۆ جهێ مەبەست. بتری ده ڕێکخراوێن بیانی و نێزینگی سێ ڕێکخراوێن نافخۆیی ئامادەیە خوا نیشاندایە ژی بۆ چاودێریا پرۆسێسە هەڵبژاردنا تایبەت و گشتی لە پارێزگە هەدۆکێ بکەن. هەمی لایەن پێگیریە و قەبیل کەن بۆ ئەنجامە هەر شەوەیەک بیت چونکە ئەوە ئیحتیرامە دەنگدەرێ خۆیە ئیحتیراماوی دەنگی ئەوێ خەلق چووی سەر کوت بژن ڕۆژا دەنگدانێ بەشداری کری و ئەگەر لایەنەکی ئەنجام دلیژی نەبن یاسای ڕێکارێ داناین کو دەچەوە شێتان تانە لێدات. لە دۆکی بتری 52000 کەسان مافی دەنگدانە تایبەت هەیە. دیسان بتری 686000 کەسان مافی دەنگدانە گشتیژی هەیە. وێ جارێ لە پارێزگەها دهۆکێ ڕێژەیەکا گەلەکا مەزن ژ ڕێکخراوێن نیڤدەوڵەتی و ناڤخۆیی چاڤدێریا وان هەڵبژاردنان کرد. نوهال پارێزگەها دهۆکێ هەموو ئامادەکاری هاتنەکردن داکو دەنگدانە تایبەت و گشتی بڕێوە بچێ و هاوڵاتی و هێزن ئەمنی بە ئازادانە دەنگی خۆشی بدن. مارشنگالی کوردستان 24 دۆک.